دومی لیژه چاکسازی راپورتی دومی چاکسازی لە حکومت و ئاراستە کرا و ئاراستی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کرا و پەرلەمانی کوردستانیش ئاراستەی لیژە تایبەتمەندەکانی کرد. یەکێک لەو لیژنەی کە ئەم راپۆرتەی لەلایە لیژەی دارایی پەرلەمانی کوردستانە کە پێویستی بۆ کۆبوونەوە ئەنجام بدات چەند ڕۆژێک راپۆرتەکەیان لە بەردەستدایەوە خوێندنەوەی خۆیان تەواو بۆ کردو و ئەمڕۆ کۆبوونەوەی لەسەر ئەنجامەدەن بۆی ڕاوسەرنجی خۆیان لەسەر راپۆرتی لیژنەی راپۆرتی چاکسازی بدەن کە لە ئەنجومەنی وەزیرانەوە هاتووە. ئەو تێبین و سەرنجانەی کە تا ئێستا لەسەر راپۆرتەکە هەیە بە تایبەتی داتاو ئامارەکان کە لەلایەن حکومەتی یارمی کوردستان و لەنێو راپۆرتەکەدا هەیە ئاماژەی پێکراوان دەیانەوێت ڕاوسەرنجی خۆیان بدەن و دەیانەوێت بزانن ئەم داتانە چۆن هاتووە و وردەکاری زیاتری راپۆرتەکەیان بدرێتێ وەکو پەرلەمانی کوردستان مەبەستیانە کە هەنگە چاکسازیەکان و ئەو راپۆرتی چاکسازی هاتووە بە کردداری بێنەگەوەی کە تەنها بە نووسراوێک ئاراستەی حکومەتی ئاراستەی پەرلەمانی کوردستان کراوە. چکە حکومەت یارمی کوردستان لە راپۆرتەکەدا ئاماژە بۆ دەکات کە تا ئێستا دوو موچەوی بەردەوامی هەیە و هەندێک شوێندا ئاماژەی بۆ کردووە لە دوو موچە زیاتری ژەیە کە گرفت هەیە لە بەردەم چارەسەرکردن. یا بۆیە لیژنەی دارایی پەرلەمانی کوردستان هەم لە کۆبوونەوەکانی لەگەڵ حکومەت هەم لە کۆبوونەوەکانی و پەرلەمانی کوردستان هیچ داوای ئەویان کردووە کە ئەم گرفتانە چارەسەر بکرێت. بۆیە ئەمڕۆ دەیانەوێت بزانن گرفتەکانی بەردەم بەردەوامبوونی دوو موچەیی و موچەی نایاسایی بە تایبەتی ئەگەوانەی کە خاننشینی چین وەکو پەرلەمانی کوردستان بە نووسرا و ئاراستەی حکومەتی یارمی کوردستانی بکەنەوە و راپۆرتی خۆیانی لەسەر ئامادە بکەن. و ئەگەر پێویست بکە حکومەت جارێکی دیکە بێتە پەرلەمانی کوردستان لەسەر ئەو راپۆرتەی لە بواری چاکسازیە نادێتە ناو پەرلەمانی کوردستان، ئەمڕۆ هەموو ئەمانە گفتوگوی لەسەر دەکرێن نێو کۆبوونەوەکەی لیژنەی دارایی پەرلەمانی کوردستان. راپۆرتی خۆیان دەدەن بە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان. ئەگەر پێویستی کرد بانگێشتی حکومەت جارێکی دیکە دەکرێتەوە بۆ ئەوەی لە نێو پەرلەمانی کوردستانی شایە خود تایبەت لە نێو لیژنەی دارایی پەرلەمانی کوردستان گفتوگوی لەسەر ئەو راپۆرتە بکەن کە لە بواری چاکسازی راپۆرتی دووەم هاتۆتە پەرلەمانی کوردستان. کەواتە هێرش ئەف راپۆرتە لیژنە ئەگەر گوتوبێت لەسەر هاتەکرێن ئەگەر خەلەل تێدا هەبێتن جارێک عادی دەهێتە شاندن بە حکومەتێ. بەڵێ کار ئەو راپۆرتە لەبەردەستیانە ئەمان بۆ ئەوە لەسەری کۆبوونەتەوە بزانن کە موکوڕیەکانی چین، چونکە هەر لەگەڵ هاتنی راپۆرتەکەدا بەشێکی لە ئەندامانی لیژنەی دارایی و لە ئەندامانی پەرلەمانی کوردستان تێبینییان لەسەر هەبوو کە ئەم راپۆرتە تەنها بە نووسراوێک گاتۆتە بەردەست ئەوان هەنگاوی کردداری لەلایەن حکومەتی یارمی کوردستانەوە نەناوە، دوو موچەکان نەبڕاوە، خارنشینی نایاسایی ڕێک نەخراوەتەوە، هێزەکانی پێشمەرگە یەک نەخراوەتەوە، پاسەوانی ڕێک نەخراوەتەوە. چەند دامو دەستگایەکی ئەمنی لە هەرێمی کوردستاندا هەیە هەتا ئێستا کە بڕیا بوو لە یاسای چاکسازیە دەستی بۆ برێ نەکراوە. سندوقی خارنشینی کە پێویست بوودا بمەزرێت دانەمەزراوە. ئەم گرفتانە کە لە هەرێمی کوردستاندا هەبووە لە پێش دەرچوون یاسای چاکسازی ئێستش بەردەوامی هەیە کە دەبوو لە ماوەی ئەم ساڵی دەرچوونی یاساکە لە پەرلەمانی کوردستان و دواتر لەلایەن سەرۆکی یارمی کوردستان واژۆ کراوە و حکومەت خستۆ تێبواری جێبەجێکردنەوە هەنگاوەکانی سیستن بۆیە لیژنەکە هەر لەگەڵ گەشتنیدا ئەم ناڕەزایەتیان دەربڕیوە. بۆیە دەیانەوێت لە کۆبوونەوەکەدا هەموو ئەو ناڕەزایەتی و تێبینیانەی هەیە لەسەری کۆ بکرێتەوە. دواتر ئەم راپۆرتی خۆیانی لەسەر بنووسە بیدەنە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، چونکە سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ڕاستەوخۆ دەتوانێت پەیوەندی لەگەڵ حکومەت هابەستێ لەسەر ئەو گرفتانی کە لە راپۆرتەکەدا هەیە بۆ ئەوەی بێن ڕوکردنەوەی زیاتری لەسەر بدەن. بۆ نمونە باس دەوە کراوە کە چەند فەرمانبەر هەیە کە خانەنشینی چەند فەرمانبەر هەیە کە دوو موچەیان هەیە، چەند خانەنشین هەیە کە خانەنشین نایاسایین بەڵام دەستیان بۆ نەبوو دەنیان بڕیوە تەنها موچەکەی ڕاگیراوە. دەیانەی بزانن بۆ چی ڕاگیراوە، ئایا بۆ نایبڕن، بۆ ئەما کە نایاسایی بۆچی نایبڕن. هەموو ئەمانە تێبینییان لەسەری هەیە و دەیانەوێت زانیاری زیاتری لەسەر وەربگرن وەکو لیژنەکە. بەلێ گەلەک سوپاس بۆ هێرش قادر نوچەگانی ئەنارتی لە هەولێرت گەلمە دەبووی. گەلەک سوپاس. ژبەر ڕەمەزانێ و کۆرۆنایە ناوە ڕێڤەبەریا بانکا خوینە دا لە پارێزگاها دووکێ خوین گەلەک کێم بووە. هاتنە هاوڵاتیانە دەردوورا باژەڕی دووکێ ژی بۆ وێ بانکێ زیاتر لۆت لەسەر وێ بانکێ دروستکریە. ڕێڤەبەری بانکا خوینە ژی بیشتن ڕۆژانە